بینەرانی بەڕێز خۆشەویستانم ئەم کاتەتان باش ئەڵقەی ئەم جارەی بەرنامەی تەبا و ناتەبا تایبەت دەکەین بە گفتوگۆکردن لەسەر سیستمی پەروەردە لە هەرێمی کوردستان و گرفت و ئاستەنگەکانی بەردەم ئەم سیستەمە. هەموو ساڵە لەگەڵ کردنەوەی دەرگای قوتابخانەکان و دەستپێکردنی وەرزێکی نوێی خوێندن بەشێکی بەرچاوی ئەو کێشە و گیر و گرفتانی لە ساڵانی ڕابردوودا هەبوون سەر لە نوێ ئەم گرفتانە سەر هەڵدەدەنەوە. ئێمە دەپرسین کێ بەرپرسیارە لە بەردەوامی ئەم کێشانە؟ پاش چەندین ساڵ لە ڕاگەیاندنی سیستمی نوێی خوێندن، سیستمی نوێی پەروەردە لە قوتابخانەکانی کوردستاندا، بەهۆی بوونی ئەو گرفت و ئاستەنگە گەورانەوە ئەم سیستەمە سەرکەوتنی بەدەستهێناوە یان بە پێچەوانەوە بە جۆرێک لە جۆرەکان نزیک بۆتەوە لە شکست. بەشێک لەو ڕاپۆرتانە ئاماژەی مەترسیداری تێدا لەناو سیستمی پەروەردەیە. پێمان دەڵێن لە ماوەی ڕابردوودا نزیکەی 200 تەن کتێب لە ناوچەی کانی قرژاڵەی نزیک هەولێر کراوە بەژێر خۆڵەوە. 200 تەن کتێب زیندە بەچاڵکردن لەلایەن سیستمی پەروەردەوە چ مانایەک دەبەخشێ؟ بوونی گرفتی گەورە لە ناو سیستمی پەروەردەیە و بوونی بڕیارێکە بەبێ پلاندانان و بەبێ پرۆگرامێکی بابەتی و زانستی بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە و بەشێک لەو گیروگرفتانەی پەیوەست بە سیستمی پەروەردەیە میوانداری بەڕێز هەرێک لە بەڕێزان ئیبراهیم حەمەئەمین بەڕێوەبەری تەکنیکی پەروەردەی مەڵبەندی سلێمانی و هەردی مەهدی مامۆستای زانکۆمان کردووە بەخێرهاتنی هەموو لایەکتان ئەکەم. سپاس. مامۆستا ئیبراهیم لە بەڕێزەوە دەست پێکەم. بە بۆچوونی تۆ یەکێک لەو گرفتە قوڵانەی کە ئاراستەی سیستمی نوێی خوێندن ئەکرێت لە هەرێمی کوردستانە ئامادەنەبوونی هەلومەرجی پێویستە بۆ ئەم سیستەمە لە کەمی قوتابخانەکانەوە لە کەمی مامۆستای پێویستەوە لە نەبوونی پرۆگرامی پێویست و گونجاو و زانستیەوە بۆ قوتابخانەکان پرسیارەکە ئەمەیە تۆ لەگەڵ ئەمەیا ئەم ڕایە تەبای یان نا؟ ئەگەر تەبایت هۆی چییە لە کوردستان سیستەمێک ڕائەگەیەنرێ لە کاتێکا هیچ هەل و مەرجێک نییە بۆ جێبەجێکردنی ئەم سیستەمە؟ ناتوانین بڵێن هیچ هەلومەرجێ نییە. یانی هەلومەرجەکان ئەتوانین بڵێن هەیە بەڵام ئێشتا هەندێکی ماوە کەوا تاوکەری بۆ بکرێ. ئەم سیستەمە بەڕاستی خۆی لە هەمووی لە ساڵحی خوێنکارانە سیستەمێکی باشە ئەتوانین بڵێن زیاد لە حەد نەرمونیانێکی زۆرتریشی تیا بۆ خوێنکاران ئەمێنێتەوە سەر شێوەی جێبەجێکردنەکەی هەموو سیستەمێکی تازە لە دنیاە کە لەگەڵ بیدایەتەوە دائەنرێ هەندێک لە بەربەستی بەرئەکەوێ لەبەرئەوەی سیستەمەکە کاتێکی وێ تا چەسپاندنی بۆ ئەکرێ ئێمە یەکێک لەو هینانەی بەربەستانەی کە لە بەردەممانایە تەمان خۆ دەزانی ئەبێ بینای بینای کاملمان زۆر زۆر بێ لە بینایە ئێمە یەکێ لەو لەوانەی کەوا بەربەستە لە بەردەستی ئێمە و کەوا ناتوانین بە تاوەتی ئەم سیستەمەی تیا هینکەین یەکێک لەوانە بینایە وەلو وەزارەتی پەروەردە بە هەموو ئیمکانەتی خۆیەوە بۆ ساڵی ئەمساڵ بەدەر لە بودجەکانی کە 170 هەزار ملیار دیناری تازەی ئیزافەتن بۆ بودجەکەی کە ئیزافەی کردووە بۆ ئەوە و ئەمساڵ بۆ ساڵی خوێندنی 2012 2013 20 خوێندنگای تازەمان ئامادەیە کەوا خوێندکاران تیا بخوێنن. بەڵێ بەڵام تا ئێستاش کە خۆتەکەی بە بەشێکی بەرچاو لە قوتابخانەکانی کوردستانە ئەبینی ژمارەی خوێندکار لە ناو پۆلەکانە لە 50 بەرەو ژوورە شەستا حەفتایە لە کاتێکا پێوەری ستاندار نزیکی 20 خوێندکارە بۆ گروپێک بۆ پۆلێک هەروەها مامۆستای پێویست و پسپۆر بە تایبەتی لە ناوچەکانی دەرەوەی شارە نییە، دابەشکردنێکی پێویست مامۆستا بەسەر قوتابخانەکاندا نییە، ئەمانە کێشەی کێشەی قووڵ و چارەسەر نەکراوی ئەم سیستەمە نین؟ ئێمە بە نیسبەت وەکو پەروەردەی مەڵبەندی سلێمانی تەبعەن من توانم کە باسی لەسەر کەم ئێمە وەکو پەروەردەی مەڵبەندی سلێمانی نووسراومان بەرز کردوێتەوە بۆ وەزارەتی پەروەردە کەوا ئێمە پێویستمان بە هەزار مامۆستای هەیە لەو وانانەی فیزیا و کیمیا و بیرکاری ئێمە لەوانە هەتا ئێستا ئەوەی کە بۆمان دانراوە 480 یعنی ئەمە ئێشما ماومانە کە ئەوەی ئەوەی کە خۆمان پێویستمان پێێتی دابین بەڵێ زۆر سپاس دەکەم کاک مامۆستا هەردی بە بۆچوونی تۆ سیستمی نوێی خوێندن کە لە کوردستانە ڕاگەیەنرا و خرا بواری جێبەجێکردنەوە تا چەند هەلومەرجی پەروەردەیی لە کوردستان هەلومەرجی قوتابخانەکان و پێداویستەکانی پەروەردە لە کوردستانە بۆ جێبەجێکردنی ئەم سیستەمە لەبار بوو. قسەکردن لەسەر سیستەم بەر لە ڕاگەیاندنی پێویستی بە زەمینەسازی هەیە ینی قسەیەکی تربیەکانی ئەمریکا هەیە ئەڵێ شتێک کە نەزەری بێت ئەگەر ڕاستیش بێ و هەڵەیە چونکە تا نەیەتە واقع و جێبەجێ نەکەین ئەزان ڕاست و دروستی کامەیە لەبەرەوە مەدرسەی پراگماتیکی لە تربیە ئیش لەسەر ئەم جۆرە ئەم جۆرە نەزەریانەکە کە ئەم نەزەرە تا چەندێک لە ئاسمانەدا بەزێناوە سەر واقع. سیستەمی پەروەردە وەکو وەکو دەق وەکو نەس سیستەمێک هەنگاوێک ناڵێن سیستەمێکی کامڵە بەڵام هەنگاوێکی زۆر ئیجابی زۆر گونجاو بوو لە ڕووی نەوعیەوە کە بازێک با بەو پەروەردەی کە هەشتا ساڵ لەلایەن دووسێ داگیرکەرەوە بەسەر کوردستان سەپێنراوە هەم لە ئیستعماری بەریتانیا کۆنا هەم لە دواترا ئەو قومیانەی کە ناو حکوومەتی عراقی ئیشان لەسەر کردووە و هەم لە ناو هەرێمی کوردستانش کە هێشتا دوای چەندین ساڵ ڕزگاری نەبوو بوو لە ئەو سیستەمەی کە حکوومەتی بەعس کاتی خۆی لە کوردستان پیادەیە کرد کە دیسانەوەی شەر داگیرکار بوو بازێکی زۆر گەورە زۆر نایاب و ئیجابی و بەڵام بەڵام ئەمە کێشەکەی لێرە ئەم لە هەموو دنیاە کاتێک کە سیستەمە جێبەجێ ئەکرێ ئەم سیستەمە ینی تاقی ئەکرێتەوە لە ڕێگەی کۆمەڵە ینی مەجموعەیە خوێنکار وەرەگری ئەوەی کە ئێستا لە دنیای تازەی پەروەرد پێڵن دیزایانی پەروەردەیی لە ڕووی دیزاین پەروەردەیەوە کۆمەڵێ ینی عینەیەک وەرەگری لە مجتمعی بەحسەکەی خۆت ئەم سیستەمە چەند ساڵێ بەر لەوە جێبەجێ ئەکەیت پێش ئەوی بیخەیتە مەیدانی بۆ جێبەجێکردنەوە مەدخەلات و مخرجاتی ئەم بابەتە وەرئەگریت لە هەرێمی کوردستانە یەکسەر خودی هەموو خوێندگاکانی کوردستان بوونە بوونە عینە یەکسەر بەسەریان جێبەجێ کرا لە کاتێکا ئێمە توێژینەوەکان لە بواری جێبەجێکردنی نمونەیی بۆ ئەم سیستەمە لە کوردستانە پێشەوەی جێبەجێ ساڵی 2009 هێشتا نەمان بینیون و نەمانزان ئایا سەرەکەوێ یا سەر ناکەوێ بوو بە جێبەجێکردن کەواتە ئێستا کە ئێمە قسە لەسەر سیستەمێکین کە تازە لە مەیدانی جێبەجێکردنایە قسە لەسەر سیستەمێک کە ئێستا جێبەجێ ئەکرێت و کە ئەڕوات و نەتیجەکانیشی ئەبینی ئەو نەتیجانەی لەبەر ئەوەی کە زەمینەیەکی گونجاو و سازاوی نییە لەگەڵ واقعی ئێمەیا لەبەرەوە ینی ئەوەی کە ئەکەوێتەوە بەداخەوە هەم تێنەگەشتنێکی باش هەیە لایەن تێنەگەشتنێکی زۆر هەیە بە پلەی ئەوەی کە کارەسات دروستکە لە سیستەمەکە لایەن ئەو مامۆستایانی کە ئیش لەسەر جێبەجێکردنی سیستەمەکەکەن لەلایەن ئەو دەزگا پەروەردەیان کە بریتە لە بەڕێوەبەرانی زۆر سپاس زۆر سپاس دێمەوە وڵات مناقەشەکە تەواوەکەین مامۆستا ئیبراهیم دەبوو بداتی جێبەجێکردنی ئەم سیستەمە عینەیەک وەرگرن گروپێکی دیاریکراو وەرگرن تاقی بکەنەوە لە ڕادەی سەرکەوتنی سیستەمەکە دڵنیا بن ئینجا تەطبیقیان بەسەر هەموو خوێندگەکانی کوردستان بەڵام بەبێ ئەمە هەک پارچە هەموو کوردستان کرا بە عینێک وەکو مامۆستاش خۆی بەڕێزیشی ئاگادارە تەوان ئەم سیستەمە پێشێکی کۆنگرێکی گەوری بۆ کرا لە ساڵی 2007 یعنی لەوانە هەموو ئەو کەسانەی کە پسپۆڕن و شارەزان لە بواری پەروەردە هەموو لەو کۆنگرەیە بەشدار بوون. ئەمە بە کۆدەنگی هەموو ئەو بەڕێزانە بڕیاریان لەسەر ئەم سیستەمایە. ئەگەر ئەو بەڕێزانە، ئەو موستەشارانە، ئەو کەسانە کە لە بواری پەروەردە شارەزاییان هەبوو، ئەبوایە بۆ ڕەزامەندیان لەسەر ئەو سیستەمە، ڕەزامەندیان لەسەر ئەو سیستەمە و پێیان باش بوو کە ئەم سیستەمە جێبەجێ بکرا. خۆ گەر ئەوسا ئەوان بیانزانایە بەو حاڵە ڕوا ئەو سیستەمە ئەوانە ڕازی نەبوونایە لە کۆنگرەکە ئێمە ئەمانتوانی ئەو کۆنگرەیە بڵێین ئەوانە بە مەراحیل ئەیکەن ئەگەر بۆ ساڵی یەکەم ساڵی یەکەمان لە پۆلێکا بکردایە ساڵی دووەمان لە پۆلیشکا بکردا بۆ مەرا بەڵام ئەوانە کۆدەنگی هەمووی لەسەر بوو و ئێستاش ئەو سیستەمە کە کە ئەگرێ نازانم ئەوەتا من لە بیدایەتی ساڵەوە تا ئێستا کە بوارەکەم و لەگەڵ خوێندکاران و لەگەڵ مامۆستایانە کارێکی وا نەهاتۆتە بەردەستم کەوا عەرقەلەیە بێ ئەم سیستەمە لە شوێنە لە شوێنەکانی عەرقەلەی تێکەوت بێ بووە بە شتێکی مشکلێکی گەورە. بەڵێ زۆر سپاس دەکەم مامۆستا ئەڵێ لەوەتی ئەم ئەمە هەیە کارێک نەهاتۆتە بەردەستم کە ئەم سیستەمە ئەڵقەلەی تێکەوت بێت تێگەشتی تۆ چیە؟ مامۆستا پێم وایە لەوە تەسەورکەم دەقیق نەبین چونکە عەرقەلەی زۆری تیا ناو وەک بۆ نمونە من لە مەکتەبێکە میلاکم تا ئەم دەقەیەش ئەگەر عەرقەلەی نەبێت تۆ بێ بۆیە وتم سیستەمێ جێبەجێ کرێت ئەبێت تۆ حساب بکەی بۆی کادیر هەیە مامۆستای موئەهەل نەک مامۆستا ئەوەی کە پێڵێ مامۆستا من مووچەخۆرن بەشێکی زۆریان یعنی مامۆستا بریتە لە تەئهیلکراوێکی پەروەردەیی کە پێگەیەنرابێت لە کۆلێژێکی بنەڕەت پەروەردەیەوە تەخەڕوجی کردبێت کە خۆتان زان زۆربەیان کۆلێژەکانی ترەوەن لەوە دوای من ئەحسام لایە بێتان ئەڵێم من لە مەکتەبی تیشکام لە یەکێ لە ئامادەیەکانی سلێمانیە ناوی ئامادەی تیشکە تا ئەم لەحزە دوو دەرسە خوێن ڕۆژانە دووانە ئەخوێنن مامۆستای فیزیا و کیمیا و ئینگلیزی هەموو زۆربەی بابەتەکانیان کێشەیان هەیە لەم بوارەیە ئەم کێشە کێ لێ بەرپرسە نابێت تو تاقیکردنەوە بکەی لەم بوارەیە نابێت بزانی میلاکە چەند نابێت بزانی ئادرە چەنە ئەمە با لێگەڕێن ڕەنگە ئەم مەکتەبی تیشکە نمونەیەکی باش بێت چونکە لەناو سلێمانیایە وەرە ئەبێ ئەو خوێندگایانەی کە لە سنووری پێنجوێنان ئەبێ وەزعیان چۆن بێ خوێندگاکانی سێ سادق وەزعیان چۆن بێ ئەبێ شوێنەکانی شارباژێڕ وەزعیان چۆن بێ ئەو کێشەیەکە بەڵام لەسەر ئەوەی کە ئەندامانی کۆنگرە لە یعنی فەیلەسوفێک حتا فەیلەسوفێک کە مەسەن جۆن دیوی ئەم ئەم سیستەمی دانابێت کە بە شۆڕشگێڕ ناو پەروەردەی ئەمریکا دانرابێت ناتوانێت جێبەجێکە یەکسەر هەندێک شتێک بە دیموکراسی نابێت بە دەنگدان نابێت کۆنگرەی پەروەردەیی مامۆستا زیاتر لە من ئاگادارترە کێ بوون ئەندامانی کۆنگرەی پەروەردەیی ئەندامانی کۆنگرەی پەروەردەیی لە زاتی ناو پەروەردەگان و بیگرە تا ئەگەتە مۆزەفەکان هەمویان ئامادە بوون ناو ئەم کۆنگرەی پەروەردەیە یەک وحدەیەکی ئیشرافمان هەیە لە ناو سەر بە پەروەردەیەکان ئەم وحدە ئیشرافە بەشێکی زۆریان شارەزان بەڵام بەشێکی زۆریان پەروەردەکراوی ناو ئەو دنیایەن کە سیستەمی پێشوو بەرهەمی هێناوە پەروەردەکراوی ناو دنیا بە مامۆستا بە ئیشرافەوە بە پەروەردەوە پێم وانیە بتوانێت سیستەمێک جێبەجێ کە ئەم سیستەمە هەڵچۆڕاوی ناو فەلسەفەیەکی تەجریبی بێ کە لە دنیای تازەیا پیادە ئەکرێت یعنی هێشتا لە ڕووی دابینکردنی ژیانی مامۆستاوە، هێشتا لە ڕووی تێگەشتنی مامۆستا بۆ پەروەردەی هاوچەرخ. کەواتە کەواتە ئەو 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 کۆنفراسیە بەسترا بۆ نوێکردنەوەی سیستمی پەروەردە کەسانێک بەسیان کە بە خۆیان بەرهەمی سیستەمێکی تەقلیدی و خراپ بوون و توانای ئەویان نییە ئەو کارە بکەن ئەو مەفهوم مەبەستەکەتە؟ نا مەبەستم ئەوە نییە کاک برای ئەو شتە ڕاست کەمەوە ئەم سیستەمی بنەڕەتیە من ئێستاش پێتەڵێم هەرگیز باوەڕ بۆ نەبگەڕێ بۆ سیستەمە کۆنەکە و ئەم سیستەم پێ باشترە و ئەوانەش کە دایان ناون نوخبەیەک نەک کۆنگرە کۆنگرە دای نەناوە من ڕاپۆرتەکانی کۆنگرە ببینە من هەرسێ هەرسێ کتێب کە لەسەر کۆنگرە دەرچووە هەرسێکیم خوێنێتەوە دێڕ بە دێڕ یعنی ئەم ڕاپۆرتانە داوای شتی زۆر سەیر و سەمەرەیان کردووە ئەوەی کە بەرز کراوەتە لە پەروەردەکانەوە هەوڵی کۆمەڵی خەڵکی دڵسۆز بووە لە وەزیری پێشوو لەگەڵ کۆمەڵی خەڵکی دەوروبەری نەک کۆدەنگیەک ناو پەروەردەیە و ئێمە ئەزانین ڕەنگە دکتۆر دڵشاد بدوێنین زیاتر قسە لەسەر ئەمە بۆ بکە تێپەڕاندنی ئەم سیستەمە بە کۆدەنگ نەبوو و باشی کرد لەو حاڵەتە تێپەڕان چونکە بە بوون و بە نەبوون ئەم سیستەمە بۆ جێبەجێکردن نا بەڵام دەری بکردایە تا پێنج ساڵ، ئەمە گلەیەکەی ئێمە لە دکتۆر دڵشاد و لە سیستەمی وەزیری پەروەردەی ئێستا، ئەم سیستەمەی بۆ پێنج ساڵ ڕایگری لانی کەم، بڵێ ئەم سیستەمەم دەرکردووە تا ماوەی پێنج ساڵ چی پێویستە؟ بەپێی توێژینەوەکانی ناو پەروەردە، بەپێی توێژینەوەی پشتبەستن بە توێژینەوە بەو مەرکەزان مەرکەزی بەحسەکان لە کوردستانە ئەگەر هەبێ لە ڕووی زانکۆکانەوە پشتی بەستی تا ماوەی پێنج ساڵ زەمینەسازییەکی باش بکەی بۆ ئەم سیستەمە دوای پێنج ساڵ جێبەجێ بکرێ بەڵام یەکسەر بیخەیتە حەیزی تەنفیزەوە ئەمە کێشەکەیە. بەڵام بەڵام کۆمەڵێک پسپۆری پەروەردەیی کە کۆنفراسێکی گەورە بەسراوە خەڵکی شارەزا لە پەروەردەی خێرە هەموو ئەمانە درک بەو شتانە ناکەن و پێیان باش ئەم سیستەمە بغێتە بۆ جێبەجێ لە کابینە وەزارەکانی ئێمەیە لە هەموو کابینەکانە ینی ئەوەی بیر لە مەفخەرە ئەکرێتەوە کە من چیم کردو لە ڕووی دەقەوە بیر لەوە ناکرێتەوە واقعی من چی تایە ینی لە زۆربەی وەزیرەکان نەک هەر ئەو وەزیرانی تری پێش بەشێکی زۆریان ئیش لەسەر ئەوەکەن کە چی بکرێت لە ڕووی دایانە طبعا ئەمە خەمێکی دڵسۆزانەیە ئەمە خەمێکی زۆر گونجاو و زۆر ئیجابیە کە تۆ خەونی هەبێ بۆ مستەقبەل بەڵام کێشە ئەوەیە لەناو ستافی وەزارەتە کاتێک کە بیر لە جێبەجێکردنی سیستەمەکە ئەکەنەوە لە وردەکاریەکە ڕاپۆرتی هەڵیان بۆ بەرزێتەوە کاتێک کە تۆ ڕاپۆرتی هەڵە چیە حەزەکەم لەسەر قسەکانی مامۆستا طبعا لە ئەو کۆنگرەیە کە بەسرە لە 2007 لە هەموو بوارەکانە کەسی تیا بوو، کەسی ئەوانەی کە تازە پێگەشتوون لە بواری پەروەردە، ئەوانەی لە کۆنەکانە، ئەوانەی کە خانەنشین کراون، لە هەموو بوارەکان هەموو یانی ئەگەر بەو شێوەی مامۆستا ئەڵێ ئەگەر ئەوانە لەو کۆنانە بوونایە قەت لەگەڵ گۆڕانی ئەو سیستەما نەبوون، هەر سیستەمە کۆنەکەیان پێ باشە بوو، ئەوانیش ئەم سیستەمە تازەیان پێ باش بوو. ئێمە نابێ هەر هەر لە چەقی سیستەمێکی ڕژێمێکی کۆنی قەدیمە بێنینەوە بڵێن وەڵا ئەمە بێ من ناوێرین و غیرەتمان نەبێ ئەم سیستەمە بکەین بە سیستەمێکی تازە وەڵا لەوە بترسین بەربەستمان ئێمە لایەزال ئەو سیستەمە کە ئیستا بڵێن بۆ نمونە من نمونەیەک بۆ مامۆسایانمە پار نمونەیەک هەبوو لە لە عبورە لە پۆلی بنەڕەتیەکانە ئەختە عبورمە بە 35 بوو ئەمساڵ کرا بە 40 یعنی لایەزال ئەو سیستەمە وەکو چۆن بینایەک تۆ هێنی بینایەکی تازە دروست دەکەی جار جار هەستەکەی کە کەم و کوڕیەک لە شوێنەکایەتیایە ئەچی بنیاتێکەیتەوە سەر لە نوێ هەموارێکەیتەوە جێبەجێیەکەیت یانی ئیستاش ئەڵێن لەوانەیە هەندێک شتی تیابێ بەڵام ئەو شتانەش بەرەو چاکبوون ئەڕوا و ئەبێ بە سیستەمێکی باش. بەڵێ بەڵام کێشەکە ئەوەیە بەردەوام باس لەوە ئەکرێت لە کوردستانە زەمینەکە نییە بەلانی کەمەوە یەکێک لە نەبوونەکان لە نەبوونی ئەو زەمینەیە نەبوونی کادری پەروەردەیی پێویستە ئەنی مامۆستا وەکو پێویست لە سیستەمەکە تێنەگەشت و ئامادە نییە تەبەنی بکە ئەمە ڕای هەندێک لە پسپۆران و چاودێرانی بواری پەروەردەیە ئایا نەئەکرا پێشتر کار لەسەر ئامادەکردنی کۆمەڵێک کادری باشی پەروەردەیی بکەن مامۆستا مەهدی دەڵێت ئەوە تەنها مووچەخۆرن یانی لە ڕووی پەروەردەیەوە تەهیل نەکراوە. ئاخر ئەوانە هەمووی هەمووی بڕوانامەی بەکالۆرسیان هەیە خۆ دەزانی ئیسا خۆ دەزانی ئیستا ئێمە ئێمە جاران پەیمانگامان هەبوو مامۆستا گیان جاران پەیمانگامان هەبوو ئیستا هەمووی هەمووی بەکالۆرس هەمووی بنەڕەتی هەمووی بە کولیە ئێمە ئیستا ئەو مامۆستایانەی کە پێ ئەگەن هەمووی بەکالۆرس تەواوکەن کە پێ ئەگەن مانە ئەو شارەزایەکی باشیان هەیە لەو بوارەی خۆیانە معلوماتێکی باشیان هەیە بۆ نمونە ئەو سیستەمەی تازەیش کە ئێرە کە لە 2007 ەوە دەست پێکراوە کە کە ئەچێ ئەم سیستەمە بۆ هەموو مامۆستایەک و بۆ هەموو بەڕێوەبەرێک و بۆ هەموو یاریدەدرێک لە سیستەمەکەی جوان خوێنەوەتەوە یعنی وە چەند ساڵێکە پیا تێپەڕێ لەبەرەوە چەندجار مناقەشە کراوە چەند جار ئێمەوە لە وەزارەتی پەروەردەوە لەلایەن ئێمەوە لەلایەن ئیشرافەوە کۆبوونەوە بە بەڕێوبەر و باریدەدەر و بەوانە کراوە لەسەر سیستەمەکە دانیشتین قسەمان لەگەڵا کردووە ئایا چی هەیە بێتە بەربەست ڕاپۆرتمان لێ وەرگرتوون ئەو شتانە چییە کە بێتە هیچ شتێک نەبووە کەوا بڵێن پێشنیار هەبووە بۆ نمونە وەڵا هەندێ پێشنیار هەبووە با عبور نەمێنێ هەندێ پێشنیار هەبووە یعنی ئەمانە هەبوو ئێمە ئەمەی بەرزمان کردوتە لە ناحیە خۆمانە وەکو باسم کرد لایەزال هەوڵێن بۆ ئەوەی ئەو کەلێن و شتانە هەیە بۆی کەلیاناش تەواو بکەین و ببێ بە سیستەمێکی هاوچەرخ مامۆستا یەک شت لەو سیستەمەی کە پیادە ئەکرێ پیادە نەکراوە یانی ئەمە بۆ بەرگریەک لەو برادەرانە دڵسۆزانی کە ئەم سیستەمەشیان داڕشتووە و پێش ئێمە بێ ئەوان بێنە دەنگ ئەم سیستەمە جێبەجێ نەکرا کە تۆ ئەڵێی کێشە نیە چۆن چۆن کێشە جێبەجێ نەکرا ئەو جێبەجێ سیستەمە نەکرا لە کاکە 2007 ئەی ئەوەی ەوە ئێستا ئەو ئا ئەم ڕاستە ئەم ڕاستە پۆلانەی کە مامۆستا ئێستا ئەمە ئەخوێنن کێشەی من ئەمەیە ئەوەی لە کە دەرەچن ئەمانە هەمووی بەم بەم سیستەما ئا تێپەڕ ناکەن بۆ نمونە من مامۆستا گیان نمونەیەک بۆ یەنمەوە ئێمە مامۆستا با سیستەمی بوار بە یەکتر بێن نا بۆ نا خۆشتان بەقەی نا چ نا بەڵێ خۆ بەڵێ من بەڵێ فەرموو بۆ ئا ئەتوو ئەمە بوارە یەم بۆ تۆش بوارەی بن بۆ نمونە من تۆ ئەڵێی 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 جێبەجێ نەکراوە ئەی باشە ئەوە ئەوە دوو ساڵە تاقیکردنەوەی نیشتمانی پۆلی نۆی بنەڕەتی ئەکرێ ئەوەی کە لە وەرزی یەکەمەوە ئەوەی لە وەرزی دووەما کۆ ئەکرێتەوە تاقیکردنی نیشتمانیش ئەو تەلەبانەی کە کە ئەکەون لە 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 کۆی ئەمە سەرە نە بۆیان نییە لە مەکتەب ئیمتیحانەوە ماعەدا وانەی دینی لێ دەرکا هەمووی لە تاقیکردنەوەی نیشتمانیە ئەی ئەمە ئەم سیستەمە پەڕێو ناکە ئێستا؟ تەواو تەواو بەڵێ مامۆستا بەڵێ. ئەم بڕ ئەوە ئەوە لە بنەڕەتیەکەیا یەک بڕگەیەتی لە ئامادەیەکەشا یەک بڕگەیەتی لە لە 67 بڕگەی بنەڕەتیە ئەو بەس سیستەمەکەیە کاک بەس ما کاک خۆ با هەژین تۆ تۆ وەڵامی تۆ وەڵام بارمەتی بدەمەوە. وەڵامی پرسیارەکەی ئەو بەرەوە تۆ ئەڵێی ئەم سیستەمە ئەڵێ نەچۆتە پەیڕەو بواری ناکرێت. جێبەجێکردنەوە نا بەڵام نا کۆی مامۆستا سیستەمی سەیرکە پەروەردەی هەرێمی کوردستانی گۆڕیوە چۆن ئەوەمان پێ ئەڵێی تۆ؟ مامۆستا کاک ئومێد سەیرکە ئەم سیستەمە من کە بۆیە وتم وتم بەبێ ئەوان بێنە دەنگ چونکە ئەم سیستەم تەنها تۆ بڕگەی بە خۆ تەنها بەڵێ بڕگەی هەڵسەنگاندنەکەی کێشەی جێبەجێ کراوە کە ئەمە تەنها شکاندنی گۆزەکە بەسەری خوێندکارە ئەم سیستەم پێمان ئەڵێ پێویستە توانای مامۆستا پەرە پێ بدرێ بۆ ئاستێک کە پسپۆڕی خۆیان بڵێنەوە ئەگەر نەبوو بچی بۆ پسپۆڕی تر مامۆستا ئەڵێ ئەوانەی بەکەلۆریۆسیان هەیە بێنە مامۆستام پێم سەیرە وەڵام ئەو قسەیەکەی مامۆستا ئەوەی کە بەکەلۆریۆسی هەیە ئەوەی بەکەلۆریۆسی هەیە نابێتە مامۆستا سەیر ئەوەیە قسەکە کاکە ئەوەی بەکر نابێتە مامۆستا ئەبێ خریجی یانی دەرچووی کۆلێژە پەروەردەیەکان بێ جا بێتە مامۆستا زۆربەی ئەوانە ڕقم قسە من توێژینەوەکەی خۆم لە ماستەرا وەزعی مێژوو باشە وانی وەزعی کۆمەڵایەتی وەزعی باشە کۆمەڵایەتی باشە بیرکاری باشە ئینگلیزی باشە باشە مامۆستا وەزعی کۆمەڵایەتی باشە وانە لە کۆی لە عینی ناو شاری سلێمانی 66 مامۆستا وەرگرتووە ئەو ئەو ساڵی 2008 کە من ئەو بەحسم کردووە 66 شش مامۆستا دەرسی وزە ناو سلێمانیا 61یان خەریج تەربیە نەبوون چوار مامۆستایان یانی پێنج مامۆستایان خەریکی تەربیە بوون ئەمە کارەسات نییە یانی 61 مامۆستا نین بۆچی وشەی مامۆستا پێناسەیەکە لە ناو بواری ئەکادیمیا ئەو مامۆستایە کە جگە لە پسپۆرەکەی خۆی تەراق تدریسی وەرگرتبێ علم نفسی گشتی وەرگرتبێ علم نفسی تربەوی وەرگرتبێت دیزاینی پەروەردەیی وەرگرتبێ بۆ نمونە هەروەها ئیشراف و بەڕێوەبردن و کارگێڕی وەرگرتبێت لە هیچ کۆلێژێکی زانستی مرۆڤایەتی زەراعە، کیمیا، زانست، هەموو ئەمانە ئەم بابەتانەیان تیا نییە. لە کاتێکا خوێندکار تۆ نەزانی حاجەی بنەڕەتی چییە کە بەپێی دەرس ئەبێ بوترێتەوە، چۆن ئەبیتە مامۆستا؟ ئەبێتە بڕوانامەی بەکالۆریۆس بەس نابێتە مامۆستا. ئەمە بەس کێشەی من نییە یانی ئەمە بڕگەیەکی. بڕگەیەکی تر ئەم سیستەمە بەس هەڵسەنگاندن جێبەجێ کراوە. نووسراوە پۆلێکی دیموکراس بەرهەم بێنین یەکێک لە خەونە جوانەکان کە لەم بۆیە من دیفاعی لێکەم ئەبێ ئەبێ دیموکراسی پەیڕەو بکرێت لە 53 سێ خوێنکار لە غرفەیەکی شەش بە چوارە دیموکراسی چۆن پیادە دەکەی چۆن ڕەئی مشارەکە بە خەڵکەکەی بڕگەیەکی تر کە جێبەجێ نەکراوە بەڕێوەبەرەکانی ئێمە بە کەفاء دانراون مامۆستا بڕگەی 16 و 17 بە تاقیکردنەوە دانراوە مامۆستا گیان لەم بینە خۆ ئێستا لەم بینە تاقیکردنەوەیان بۆ کراوە خۆت ئاگاداری ئاگادارم لە 2008 تا 2012 مشکی تاقیگەین ئەی ئەم پێ ساڵە مدیر مدیرە بەبێ تاقیکردنەوە یعنی چی ئەی نابێت 2006 جێبەجێکردنەوە جێبەجێکراوە ئێمە مشکی تاقیگەین خوێندکارەکانمان نەک مدیری مەکتەبەکان ئەی بەڕێوەبەرەکان. مامۆستا گیان تۆ بەڕێوەبەر دانانی بەڕێوەبەر و یاریدەدەریش ئەبێ بە تاقیکردنەوە بێ خۆ هەمووی مانگێ نابێ هەمووی دوو هەفتە هەمووی دوو هەفتە ئەو پێش پێنج ساڵەکەی کە هەمووی ئەگەر ئەو کەسە لە کەسێکی کارامە نەبوو بێ و کەسێکی ئیشراف خۆتەزانی کە هەموو مەکتەبێ سەرپەرشتیاری پسپۆڕی هەیە ئەچێ تەقیمی ئەو خوێندنگایە ئەکا هەڵسەنگانن بۆ ئەو مامۆستایەکە لە کاتی دەرسا دائەنیشێ لە پۆلەکایە گوێ لێ ئەگرێ ئەم مامۆستایە ئەوە تواناکەیتی ئەوەیەتی لە ناحیە ئیدارەوە کە ئەبێ بە یاریدەدەر هیچ کەسێک تا ئێستا تۆ یەکێکم بە ڕەقەم بۆ بێنەرەوە لە لە مامۆستاوە بوو بێ بە یاریدەرەر دەی بە ڕەقەم بۆ بێنەرەوە بڵێ ئەم مامۆستایە ئێوە لە یاریدەدەرەوە کردووتانە بە بەڕێوەبەر ڕەقەمێکم پێ بڵێ کە تەزکیەی مدیرەکە نەکرابێ ناو شاری سلێمانی. وەڵام وەڵام بەرەوە بە ڕەقەم ئەو پرسیاری مامۆستا. یەک تاقی تەحەدا ئەکەم لە ماوەی پێنج ساڵا تاقیکردنەوەی بۆ بەڕێوەبەرێک کرابێت ئەوە ڕەقەمی سفر. مامۆستا گیان یەک تاقیکردنەوە کرابێ ئەوەی ئەم مانگە ناڵێم کە ئێڵێی تۆ باسی وەکو پێم وتی وەکو پێم وتی تۆ کەسێکی مامۆستام بۆ بێنەرەوە دوو ساڵ سێ ساڵ بێ بوو بە مامۆستا بە یاریدەریە تیا نەپەڕی بۆ ئێستا ئێمە کردبێتمان بە بەڕێوەبەری خوێندنگایەک. بۆ نمونە هەیە مامۆستا وانەیە هەیە مامۆستا لە شوێنەکانە هەیە مانی بەڕێوەبەرمان هەیە لە شوێنەکانە هەر یەکەم ساڵی تەخەروجی بۆ مدیر حسابی ئەوە ناکەم لە لادێ لە دێیەکە لە دێیەکە ئەگەر شەش مامۆستای تیا بێ خۆرە بێ یەکێک لە مامۆستاکانی تۆ ناڵێت سیستەمەکە جێبەجێ کرد ئەو سیستەمە کۆنەکەیە مامۆستا گیان ئێستا تۆ ئێستا بەڕێزت وتێ وتێ ئەم سیستەمە جێبەجێ نەکراوە ئەمساڵ ئەمساڵ من بۆ نمونە بۆ دێنمەوە وەکو خۆ دەڵێی بە ڕەقەم بۆ دێنمەوە ئەمساڵ ئەوانەی کە لە پۆلی دەی ئامادەیی دەوامیان کردووە ئایا بە بە پەڕینەوە دەرنەچوون بۆ پۆلی یانزەی ئامادەیی بەم سیستەمە دەرنەچوون ئێ دەرچوون مەعنای ئێمە تەتبیقمان کردووە بەس براکەم سەنگانی بەڵێ ئەوەی کە بەسەر خوێندکار ئاشکرا بەڵێ بەسەر ئەی مامۆستاکان ئەی مامۆستاکان بۆ جێبەجێ ناکەن چاوپێکەوتنی مامۆستا بۆ دانا بۆ تەعینات کوا ئەو چاوپێکەوتنە عیلمییە مامۆستا گیان بەڕێوبەرەکان بە کەفای عیلمی دانراون کامەیە ئیمتحان ئەی بەچی دانراون ئەی بەچی دانراون دەستکێ دانراون مامۆستا دەستکێ دانراون ئەوەنە هین نەگرین مامۆستا بەڕێوبەرێک لەم ماوەی پێشوە کۆبوونەوە بەڕێوبەرەکان کراوە لەناو تەربیە یەکێ لە پۆستە باڵاکانی ناو بەڕێوبەرایەتی پەروەردەی سلێمانی وتیتی سێ کەسی باشی دڵسۆزی ناو کۆمیتەم بۆ بدۆزنەوە با بیکەم بەڕێوبەر باشە دوای ناوکۆ پێڵم ئۆک بەڵێ بەڵێ فەرموو. مامۆستا گیان مامۆستا ئەمەوێت ببورە ئەمەوێت پرسیارێکت لێ بکەم یەکێک لە یەکێک لە لە بنەماکانی ئەم سیستەمە نوێی پەروەردە بریتی بوو لە گۆڕینی خوێندن لە سەتاییەوە بۆ بنەڕەتی واتە تا قۆناغی نۆیەم و پێویستە قوتابخانەکان بەو شێوەیە بینا بگرێتەوە کە ئەم سیستەمە بەسرا جێبەجێ بێ و بەڕێوبەری بنەڕەتەکانیش لانی کەم بڕوانامەی بەکالۆریۆسی بێ بەڵام ئەم کارە نەکرا هەندێک لە چاودێران پێیان وایە ئەم کارە نەکرا و سەرەتایی بە جیامەڵاوەتەوە ناوەندەکان بەجێ هێڵێتەوە بەس بەناو بەس بەناو بوو بە بنەڕەتی و بەڕێوەبەرەکانیش بە هەمان شێوە تەنها بۆ ڕاگرتنی دڵی کۆمەڵێک کەس بووە ئەمە ئەمە تەشەڕ ڕاستە. مامۆستا گیان ئێمە کە ئەم سیستەمە وەکو خۆ ئیسە باشتر کرد لە پۆلی یەکەوە هەتا نۆی بنەڕەتی ئەمە قۆناغی بنەڕەتیە. بەڵام بۆ تێکەڵ نەکراوە؟ بۆچی ئەگەر ئەو بینایانەی کە هەیە ئەو بینایە کە هەیە بۆ بەڕێوبەرەکانی ئەو بڕوانامەی بەکالۆریۆسیان نییە؟ مامۆستا گیان ئەو بینایەی کە بەشی کردووە حەوت و هەشت و نۆی هەیە هەیە ئیستا من بە تەدریج پێ هاتوین پۆل هەبووە پار و پێرار حەوتمان بۆ کردوێتەوە شەشی هەبووە حەوتمان بۆ کردوێتەوە دوای حەوت هەشتمان بۆ کردو دوای هەشتمان هەمان ئێمە بە وەکو سیستەمەکە بە تەدریج هینەکەین یەکسەر ئەوە نییە لە یەکی بتۆسەوە بیکەین بووە شەرت نییە هەر لە سیستەمەکەشا خۆی تیایەتی ئەڵێ شەرت نییە مەکتەبەکان ئەو دوو مەکتەبە لە یەکەوە بۆ شەش لە شەشەوە بۆ سێ بە یەکەوە بەڵێ زۆر ئەڵێ شەرت نییە. مامۆستا مەهدی پێت وا نییە یەکێک لە لەو خوێنەوانی کە بۆ ئەم جۆرە ڕەخنانە لەم سیستەمە ئەگیرێ نەگونجانەکەی لەوێوە سەرچاوەگرێ کە ئەمە بیرکردنەوەیکی میسالیە تۆ پێت وابێ هەموو قوتابخانەکانی کوردستان هیچی کێشەی بینای نەمێنێ هیچی کێشەی مامۆستای نەمێنێ کێشەی پرۆگرام نەمێنێ هیچ جۆرە کێشەیەک لە کوردستانە نەمێنێ و ببێتە مۆدیلێکی سویدی ئینجا سیستەمێکی پەروەردە بێنی نوێ بەسرا جێبەجێ بکەی پێت وایە ئەنێ ئەمە میسالێتە بەڵکو ڕێگای ڕاست ئەوەیە سیستەمەکە بێنی جێبەجێ بکەی وردە وردە لە کێشە و گیروگرفتەکان چارەسەرکەی هەوڵی فراوانکردنی بیناکان بدەی هەوڵی ئەو چارەسەرانە بدەی کە ئیمکانی هەیە بکرێ ئەمە ڕێگەی ڕاست نییە تا ئەوەی پێ ساڵ چاوەڕێکیت هیچ نەکەی هەتاوەکو بینای تازە دروستەکرێ کاک مناڵێک مناڵێکی بچووک تا پارەی پێ نەبێت بە دوکان ئەنی شتی وا ئەبێ بە لە خۆی بچێ بە دوکان هەر مناڵێک بەڵام کوردستان بینای هەیە بەڵێ بەڵێ مامۆستای هەیە ئاخر ئەوەی مامۆستا یانی ئەو شتی پێیە، چۆن بینایانە پێی نییە؟ زۆرینەی ئەو بینایانەی کە دروست کراون لەسەر دیزاینە کۆنەکەیە ئەوانەی کە لە زیندانە چێ ئەوە تەعریفی من نییە تەعریفی زۆرە لە پەروەردە کە ڕاوێژکاری وەزیری پەروەردەیە ئێستا ئەڵێ ئەمە زیندانە کە کراوەتە بۆ لە کاتی خۆی کە کراوە بۆ بۆ خوێندگاکان بینای ئەوان تیایە کە دائەبەزی ئەڵێی بۆ شوێنێکی ترسناک وین دائەبەزی ئەمە خوێندنی تیایە و بیناش پیشان هەر لەم سلێمانە پار لە شوێنی دار لە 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 خانووی دار لە خانووی خەڵکە بینا کراوەتە ساڵی پار ئەم دیزاینەی کە ئەکرێتەوە هەندێکی زۆریان ئەوانەش کە هەیە ئەمە بینای ئەم سیستەمە تازانی مامۆستا تۆ چاک ئەزانی ئەم سیستەمە نازانم خوێندوێتانە یان ئەم سیستەمە بنەڕەتیە یانی ئەوەی کە بەشی بنەڕەتیەکەیە ئەم سیستەمە لە یەک کاتە ئەبێ خوێندکار لە ماڵ خۆشتر بێ خوێندگاکە ئەبێ لە ماڵ خۆشتر بێت ینی بەسیترین شت کە لەم سیستەمەیە ڕەچاو کراوە و بەداخەوە جێبەجێکارانی سیستەمەکە دوای دکتۆر دڵشاد کە هاتوون ئیشیان لەسەر نەکردووە بریتە لە سازاندنی حاجات و لایەنی جەمالی ناو خوێندگاکانە یعنی ئێسر بڕۆ ئەگەر ئەو لیژنەی کە بۆ تەندروستی ئەگەڕ بەرە سلێمانی و بازار نیوەی بازاری داخستووە بەناو مەکتەبەکانە بگەڕێ بە دڵنیایی و زۆربەی زۆربەی بەڕێوەبەرەکان بێ یعنی غرامە بکرێن چونکە دەبلوسیەکی پێویستی تیانی بۆ خوێندکارانە تەنها گرنگی بۆی مامۆستا نەدرێت تەرتیب بکرێت و ئەشۆرێ و قفڵە درێت بڕۆ سەیری ئەوانی تر بکە بزانە هی خوێندکارانە تەواوە خوێندکاری وایە بەڕاک یعنی من لە چوومەتە مشاهدەی هەندێ هەندێ خوێندگاوە بەسەر دیوارکە خۆیان نەبووی بچم مزگەوتەکە بۆ دەبلوسیەکانیان ئایا خوێند ینی نەزەرێکی ماسلۆیە لە تربیە کە تربیە هاوچە ڕست ئیش لەسەرەکە ئەڵێ ئەگەر خوێندگار بیر لە دەبلوسی کردەوە ئەوە بیر لە خوێندن ناکاتەوە بیر لە برسێتی کردەوە بیر نە حانوت نە دەبلیس و نە ئەمان هیچیان لە ئاستی پێویستان نین. بیناکان بینای کۆنن بیناکان بینای کۆنن باش مامۆستا سیستەمی پێش ئەمە هەبوو. مامۆستا بۆ من نمونەیەکە بۆ هێنمەوە تۆ ئەڵێ ئەم ئەم بینایانەی کە ئیستا دروست دەکرێت لە لەم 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 یەک دوو ساڵە تێگەی لە 2005 بەولاوە ئەڵێیت بە دیزاینی تازە و بە سیستەمی تازەوە بە پێی ئەم سیستەمە دروست ناکرێت من ئەڵێم وانییە من نمونەیە من نمونەیەکە بۆ هێنم مامۆستا ئەتوانین خۆمان سەردانی بکەین من ئیستا بینایەکە بۆ هێنمەوە لە کۆستەی چەم. کە هەر لە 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 بە پێش بچی بۆ بەکرەجۆ لا بە ئەوە بینایەکی تازەیە هەژدە پۆلیە وەرە سەیری کە بزانە لەسەر دیزاینی تازە و لەسەر ئەسلی سەر دروست کراوە یان نا و ئیستا ئێمە خۆمان لەسەر ئەو ئەو ڕەئی خۆمان کە ئێمە ئیستاش ئەیڵێم من ئیستاش ئێمە ئەڵێم کەموکوڕیمان ئەیە لە بینایە و ئەمساڵ و ئەمساڵ 20 بینای تازەمان دروست کراوە هی هەژدە پۆلی کە هی ئەوەیە کەوا لەسەر ئەم بینە تازە و هەموو بینایەکی هۆڵێکی بەڵێ تاقی کرا ببورە ئێمە زۆر ئەمەوێت پێویستمان بە مامۆستا هۆڵی ئەمە ئەمە تاقی پرسیارێکت لێ بکەم ئا من ئە، با با ئەوە یارمەتیم تەواو کەم فەرموو من ئێمە پێی ئیستا وەکو پێم وتی ئێمە ئەمساڵ بۆ قۆناغی بنەڕەتی و بۆ ئامادەی 500 هۆڵی تاقیکردنەوەمان هەبوو ئێمە زۆر لە لە خوێندنگاکانمان لە بینای کۆنا بوون و لایەزال لە بینای کۆنیان هەیە بەڵام زۆربەشیان کە هەوڵراوە تەسمیم کراوە هۆڵی تاقیکردنەوەی بۆ کراوە و ئەم سیستەمە تازە ئەم دیزاینە تازە هەمووی هۆڵی تاقیکردنەوەی تایە هەمووی شوێنی یاری تایە بۆ نمونە ئەوەی سە زەرگەتەیە هەمووی قاعی هینی بۆ کراوە ڕاضی بۆ کراوە هۆڵی مەغلقی بۆ کراوە یعنی ئەمانە کارێک کراوە لە وەزارەتی پەرۆدەوە و ئیزافەتەن بۆ ئەو قسەیە کە ئیستا من لێرە ئەڵێم ئیزافەتەن بۆ ئەو بزەی بۆ وەزارەتی پەروەردە کە دایناوە ئیزافەتە بۆ بزەکە 170 ملیار دیناری زۆر تازەی باشە زۆر داناوە باشە بۆ ئەم شتانە کەوا بکرێ مامۆستا بۆ پرسیارێکی جێبەجێکردنی ئەم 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 پرسیارێکی گرنگ سیستەمە با بەڵێ پرسیارێک یەکێک لەو یەکێک بۆچی یەک ئەو شتە ناکە یەک دەقە با یارمەتی خۆت با دەستان یارمەتی خۆش خۆت بۆ بینایە با من یارمەتی خۆت یعنی ئەمە ئیشێکی زۆر باشە کەم خەونەتانەیە کە بیناکان بگونجێن لەگەڵ ئەم سیستەمەیە بۆ سیستەمەکە لەو شوێنان ڕاناگرن کە بیناکانیان خراپە بۆ ئەو سیستەم هەر خۆی بە عامەتە ئێمە ڕایگرن تا دوو ساڵی تر ما- دوو ساڵ ما- ناتوان تەرتیبی بکەن مامۆستا بۆ بە دوو ساڵ سیستەم ناتوانین تەرتیبی بۆ بۆ من هەنگاوێکی سیستەم بەس تاقیکردنەوە نییە مامۆستا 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 بەس گیان تاقیکردنەوە نییە با بۆ سیستەم تەواوکەم بۆ ئێمە ئێستا هەنگاوێکی تازەمان ناوە کەوتونەتە سەر سکە ئێ باشە بەرەو تەتبیق کردنێکی باشە ڕۆین کارەکانمان بەرەو باشێ ڕوە ئینتاجێکی باشمان هەیە کەسی باشمان خوڵقانوە زۆر بەڵام سوپاس بەڵام کەم و کوڕیمان هەیە ئەمانە ئەو کوڕان بەڵێ ئەو سیستەمە ناوەسێنی لەبەر ئەوەی وەڵا ئەمە ئەمە لە بینای کۆنایە ئەبێت تۆ سیستەمەکە بۆسێنی کاکە هەر مەکتەبی پێشەوا ئایا حەزەکەی بڕۆ سەردانی بکە مەکتەبێکی بنەڕەتیە بزانە مەکتەبێکە وەکو ئەو مەکتەبانی کە من لە هۆڵندە تیا تیا سەردانم کردووە بزانە هیچ فەرقێکی هەیە لەگەڵ ئەو مەکتەبە ژمارەی وەڵا مەکتەبان چیتە چەندن؟ ناوی ژمارەی مەکتەبان چەندن تێگەی مامۆستا؟ لە سلێمانی چەندن؟ هەمانە زۆرمان هەیە لە چەندێک؟ نمونە هەس ئەوانە هەر کراویشن بە نمونەیی بەڵێ خۆی بەڵێ ئەو کارەساتەکە نمونەکان کارەساتە. ناوبڕێکمان هەیە و دوای ناوبڕەکە پرۆگرامەکەمان بەردەوامە بێ خۆشەویستانم بینەری پرۆگرامەکەمان بن دوای ئەم ناوبڕە ئازیزانیش ئەتوانن لە ڕێگەی ژمارەی تەلەفۆن و پێگەی ئێمە لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک و ئیمەیڵەوە سەرنج و بۆچوونەکانیان بگەین بە بەرنامەکەمان بینەری پرۆگرامەکەمان بن. ئازیزانم سڵاوتان لێبێت و بە خۆشحاڵیەوە بەردەوامین لە پێشکەشکردنی پرۆگرامەکەمان مامۆستا ئیبراهیم دەمەوێت شتێکت لێ بپرسم یەکێک لەو ڕخنانەی کە لەم سیستەمە تازەی پەروەردە دەگیرێ و مامەڵەکردنی لەگەڵ پرۆگرامەکانی خوێندندا ئەوەیە کە پێوەرێکی دیاریکراو و زانستی نییە بۆ قبوڵکردنی پرۆگرامێکی خوێندن و ڕەتکردنەوەی پرۆگرامێکی تر. لە ماوەی ڕابردوودا بەپێی ئەو ڕاپۆرتانەی لەبەردەستدان و ئاماژەیان ئاماژە بە کۆمەڵێک زانیارییەکەن لە ناوچەی تۆپژا تۆپزاوە و کانی قرژاڵە لە نزیک هەولێر 200 تەن کتێب کراوە بە ژێر خۆڵەوە بە بیانووی ئەم کتێبانە لەگەڵ پرۆگرامی تازەی خوێندن ناگونجێن ئیلغاکراونەتەوە لە قوتابخانەکان ناگونجێن بەشێکی دیکەی کتێب هەیە کە بە ملیۆنان دۆلاری حکومەتی هەرێمی کوردستانی بۆ سەرف کراوە و ناخوێنرێ ئەمە چیمان پێگەێنێت جگە لەوەی کە فەوزایەک لە ناو پلاندانانی سیستەمی نوێی خوێندنە هەیە بۆ مامەڵەکردن لەگەڵ پرۆگرامەکانی خوێندنە. من پێم باشە ئەو پرسیارەی تۆ ئاراستەی بەڕێوەبەری گشتی پرۆگرامەکان بکرێت چونکە تەبعکردن و دانانی ئەو کتێبانە و وەکو خۆت باسیە کرد و فەوتانی ئەو کتێبانە ئەوانە هەمووی پەیوەندی هەیە بە بەڕێوەبەری گشتی مەناهیجەوە پرۆگرامەکانەوە ئینجا توانی ئەو پرسیارە ئارەستەی بەڵام بکەن بەشێکە چونکە لەو کاری کە کە ئاخر ئەزانم وەزارەتێکە یع کە ئەوە لە پەروەردەی کە لە اختصاصی منە کوردستانە. یعنی لە لە اختصاصەکەی منە بەڵێ نییە بەڵێ کەوا باشە بڵێم وەڵا بەڵێ جواب باشە زۆر جوابی باشە وەڵامی پرسیارەکە بەمەوە. بەڵێ دوو پەیوەندیمان لەگەڵایە کاک حەمید مەجیدمان لەگەڵە لە هەولێر کاک حەمید ئەم کاتت باش و فەرموو پەیامەکەت بگەیەنە. ئەو کاتەتان باش لە هەولێری پایتەختەوە. زۆر سوپاس. زۆر زۆر بەخێرهاتنی میوانە بەڕێزەکەت دەکەم و دەست خۆش بۆ بەرنامەکەت کاکە ئومێد قەرەداخی. زۆر سوپاس بۆ جەنابت. دیارە سەرەتا نمونەیەکتان دەدەمێ دواتر پرسیارەکە بۆ دوو بەڕێزە. بەڵێ. ئێمە ساڵانی حەفتاکان لە کۆی حاجی قادر دەمانخوێند، مامۆستایەکی وێنەمان هەبوو دەیگوت کوڕی خۆم دیتن و تەماشاکردن فەرقی هەیە. بە دەباشیرەکە نوقتەیەکی لەسەر تەختە ڕەشەکە دروست دەکرد دەیگوت تۆ ئەو تەختە ڕەشەت دیوە بەڵام ئایا تەماشات کردووە یانی ئەو نوقتەیە نوقتەیەکی سپی دیقەتی ئەو نوقتە سپیەت داوە؟ من لەو کاتەوە هەستێکی بەراوردکاریم لا دروست بوو بۆ هەموو شتەکان کە مامۆستای وێنە بوو ئەو کات وەکو مامۆستا زۆر بە زەحمەت مامۆستایەک شوێنی کاک حەمید پرسیارەکە بکە بەر لەوەی کاتەکە تەواو بێت. مۆسکۆفی زوو لادەوە جۆرە شتانەی هەبوو وەکو بینای کاک حەمید ئەگەر پرسیارەکە بکەی باشترە بەر لەوەی کاتەکە تەواو بێت. بەڵێ بەڵێ ئایا ناکرێ پەروەردە بگەڕینەوە جێی خۆی، پەروەردەی خێزانی، قوتابخانەیی، پەروەردەی نیشتیمانی، پەروەردەی زانستی ئەکادیمی، پەروەردەی کەلتور و داب و نەریت، داب و نەریتی کوردەواری، پەروەردەی سیاسی، ئاینی، مامۆستایی وەرزشی و هونەری. بەڵێ زۆر سوپاس بۆ پەیوەندەکەت. بەڕێز مەریوان محەمەدمان لەگەڵە لە سلێمانی. کاک مەریوان ئەم کاتەت باش و فەرموو پەیامەکەت بگەیەنە. سڵاو کاک مەدەم کاتتان باش دەستخۆشی بەرنامەکە لێکەم و بەخێرهاتنی میوانەکانیش دەکەم. زۆر سوپاس بۆ جەنابت. دوو پرسیارم لە کاک ئیبراهیم هەبوو جەنابی لە قسەکانیا باسی سیستەمی سەرکەوتووی خوێندنی کرد لە هەرێمی کوردستاندا من خوێندکاری سەرکارێزی ئێوارانی بنەڕەتی کوڕانم ئەگەر جەنابی سەردانی ئەو خوێندنگەیە کە ئەو کاتەیە بۆی دەرئەکەوێت سیستەمی خوێندن لە هەرێمی کوردستاندا چەند دواکەوتووە ماوەی دە دوانزە ڕۆژە خوێندنگە کراوەتەوە ئێمە تاکو ئێستا بێ بەشین لە مامۆستای ئینگلیزی لە مامۆستای فیزیا چەند مامۆستایەکی کەش ئەمە پرسیارێک پرسیاری دووەمیشم چ مەکتەبێکە ئەو پۆلەی کە ئێمە لێی دانیشتووین ژوورێکی چوار بە هەشتە. کاک مەریوان چ قوتابخانەیەک بووی جەنابت؟ چ قوتابخانەیەک بووی کاک مەریوان سەرکارێز؟ بەڵێ خوێندنگای سەرکارێزی ئێواران. بەڵێ بەڵێ. بەڵێ. یەک تەنها لە یەک ژووردا 48 خوێندکاری تایە ئایا ئەم سیستەمە سەرکەوتوەکەی لەوە ئەبینن تەنها لە یەک پۆلدا 48 خوێندکار لە ژوورەکە دانیشێت لە کاتێکدا کە خوێندکاری ئێواران خۆت ئەزانی لە تەمەنێکی گەوران وەکو مناڵ نییە دوو خوێندکاری تەمەن بەڵێ زۆر سوپاس سوپاس بۆ پەیوەندەکەت. مامۆستا کاک حەمید باسی لە گەڕانەوە کرد بۆ سیستەمی کۆن کە مامۆستای ئەوسا دیقەیەکی زیاتری هەبووە لە فێرکردنە و هەروەها کاک مەریوانیش باسی لە مەسلەی خوێندنگەی سەرکارێزی ئێواران کرد کە مامۆستای من حەزەکەم پێشەکی لەسەر پرسیاری یەکەم قسە بکەم تەمان مامۆستا ئایا ئەگەر بنەڕەتی بێ یان ناوەندی بێ یان ئامادەیی بێ ئەو مامۆستایە بە ویژدانی خۆی ئەو 45 دەقەیە کە ئەچێت وانە ئەڵێتەوە ئەبێ بە شێوەیە وانە بڵێتەوە کە ئەو خوێندکارانە بە زۆر بە جوانی بۆ هەم بە حەچییەک لە سیستەمەکە بیانخاتە مێشکی ئەو خوێندکارانەوە و ویژدانی خۆی ئاسوودە بکا کەوا توانیوێتی مەجموعەیە خوێندکار پەروەردە بکا ئەمە لەسەر هەموو مامۆستایەک واجبە و بزانێ مستەوای ئەوان چەنە لەبەر ئەوە یەنە سەر ئەوەی ئەم بەڕێزەوەتی بگەڕێنەوە بۆ ئەوە نیوەی گەڕانەوەی پەروەردە پەیوەندی بە خێزانیشەوە هەیە چونکە ئەو باوک و دایکەی کە ئەم مناڵانەی کە ئەچێتە خوێندنگا پێویستە متابعە کا کەی متابعەیەکا باوک و دایکی لای ئێمە ناڵێم هەمووی بەس زۆربەی باوک و دایکی خوێندکارەکان کەی متابعەی خوێندکارەکەی کا کە دوو ساڵ لەسەر یەک لە پۆلی حەوتی بنەڕەتی بۆ نمونە بۆ دێنمەوە بەڵێ. ئەمێنێتەوە ئینجا وەلای من مامۆستا ئەو نایخەمە بەڵێ زۆر مەسائی. سوپاس زۆر سوپاس زۆر سوپاس کاک کاک هەردی ئەم سیستەمە نوێی پرۆگرامی خوێندن لە پەروەردە لە هەرێمی کوردستانە سەرەڕای هەموو ئەو تێبینانەی لەسرە بەڵام درکردنێکی زۆر گەورە و ڕاستەقینە بوو بە پێویستی گۆڕان لە هەرێمی کوردستان و ترسێکی گەورەی شکان لە گۆڕان سەرڕای هەموو ئەو کەم و کوڕانە ئەمە بۆ بە ئینجازێکی گەورەی ئەم سیستەمە نوێ لە قەڵەم نای ئەو کێشانەی هەر لە پێشکێ بە ئینجازی لە قەڵەمەیان ئەمە یەکێکە لەو ئیشە جوانانەی کە لە سەردەمی ئەو کابینە وەزاریە کرا و یەکێکە لەو ئیشانەی کە بیر لە پەروەردە کرایەوە پێشتر بیر لێ نەکرا تەنها پارەی بۆ سەرفە کرا و یەکێکە لەو ئیشە جوانەی کە کراوە لە بواری پەرەپێدان بە گیانی دیموکراسی و فەلسەفە شتێک ناڵم هەمووی شتێک لە ڕوئیای پەروەردەی و فەلسەفەی پەروەردەیی تیا ئەم سیستەمە من بۆیە بۆیە قسەی لەسەر ئەکەم ئینا خۆ کۆنگرەی پەروەردەییمان هەیە 2001 لە 99 هەمان لە بۆ قسە لەسەر ئەوەی تر ناکەین خۆ ئەوانیش کۆنگرەیان پەروەردەییان بەستووە ئەمە ڕوئیای زۆر جوانی تیایە بەس من گلەییم لە جێبەجێ یعنی لە لەو جومگانەیە کە خەریکی جێبەجێکردنی ئەم سیستەمەیە تۆ ناتوانی بڵێی لە بڕگەیە بیدایەتەکانە کە فەلسەفەی پەروەردەی ئەم وڵاتە دەرەخا کە بریتیە لە دروستکردنی ڕۆحی نەقد و پەروەردەیەکی ناقیدانە ڕەخنەگرانە لەگەڵ دروستکردنی ڕۆحی دیموکراسیانە ناتوانین لە پۆلێکا 63 خوێندکاری تیا بێ لەم شاری سلێمانیە بڵێ من مشارەکە و دیموکراسی پیادە ئەەکەم ئەم مامۆستایە 45 دقیقەیەکی یەک بۆڵە بۆڵ بکات دقیقەی تەواو بوو ئەم من گرفتن لەگەڵ ئەمە من دڵنیام مامۆستا برایم دوو ئەوەی من معاناتی هەیە چونکە تربیەکەی ئەمان بە لێشاو اختصاصی ناپێویست یەتە ناو ئەو شتانەش ئەو شوێناش کە پێویستن بێتە سەری نە ئەم سیستەمە قۆناغی بنەڕەتی هەیە وانێ کاک بەڵێ قۆناغی بنەڕەتی ئەلان کردووە لە کاتێکا پەیمانەکانی هەمووی داخستووە. بەڵام کۆلێژە بنەڕەتیەکانەوە بە پەنجەی دەست ئەژمێرێن. لە هەڵەبجە کۆلێژێکمان هەیە، لە کەلار هەمانە، لە سلێمانی هەمانە و لە کۆیە و ئەگە بڕۆیت ئەو لە ئەو پەڕی ئەو پەڕی شەش حەوت کۆلێژی بنەڕەتیمان هەیە. باشە ما ئەمە ئیشی دروستکردنی مامۆستایە. ئەمە کەم نییە؟ بەڵێ بە لەسەر کوردی بەڵێ. مامۆستا ئێمە من هاوڕام لەگەڵ ئەوەی تۆیە کە حەز ئەکەم وەکو وڵاتێکی پێشکەوتووی وەکو هۆڵندا هەموو خوێندنگایەکی بنەڕەتی لە 250 خوێندکار زیاتری تیا نەبێ و هەموو خوێندنگایە هۆڵێکی ریازەی مغلقی هەبێ کە خوێندکارەکان لە بەفر و باران و زستانە بتوانن مامۆستا یاری ئەو تیا بکەن. پەیوەندیانە وەرەگرن تەواو دێمەوە با لای با دێمەوە تەواوی لای کەم. جەنابت با پەیوەندیەکان وەرەگرم بەسەر خەتم دەمێکە کاک ماکوان حسێنمان لەگەڵە لە سلێمانی کاک ماکوان ئەم کاتەت باش و فەرموو پەیامەکەت بگەیەنە. کاتتان باش دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. زۆر سوپاس. وەکو من تەیدی مامۆستا هەردی ئەکەم چونکە سیستەمی ئەمڕۆی خوێندن وا لە تەلەبە ئەکا واز لە خوێندن بێن. بەڵێ. دوو پرسیار بەڵێ فەرموو. ئەمە لە چیا بینی کە عبوری بۆ داناوم ئەگەر لە پۆلی دە وەری بگرم ئەبێ لە پۆلی یانزە بیکەمەوە ئەگەر هەر دەرنەچم ئەبێ لە یانزەیا دانیشمەوە لە یانزەیا ئەگەر دەریش چووبێتم ئەمە سوودی چییە؟ پرسیاری دووەم ئەوەیە دوو کۆرسی سەربەخۆ سوودی چیە کە من لە کۆرسی یەکەم کەوتم ئەبێ بچمەوە مانگی نۆ لە کۆرسی دووەم کەوتم بچمەوە مانگی نۆ هەم هاینەکەشم لە تیکات و هەم یانی نازانم وا لە تەلەباکا واز لە خوێندن بێنێ دەستخۆشی بەرنامەکەتان لێ بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێزت کاک ماکوان کاک ڕێکانمان لەگەڵە لە سلێمانی کاک ڕێکان ئەم کاتەت باش و فەرموو. ئەلو ئەم کاتەتان باش. هەموو کاتێکت باش. دەست خۆشی بەرنامەکەتان لێ ئەکەم وەڵا چەند پرسیارێکم هەیە ئاڕاستەی مامۆستا ئیبراهیمی بەڕێز ئەکەم وەڵا من ئەمەوێت بزانم یەعنی کە بڕیار لەسەر ژیانی تەلەبە لەم وڵاتەیا ئەدرێ بزانم لەسەر چ سیستەمێکە بزانم چ دەموچاوێک تا ئێستا ئێمە خوێندکە وەکو خوێندکارێک دەموچاوێکمان نەبینیوە کە بڕیار لەسەر ژیانی ئێمە ئەیات ئایا ئایا لە ڕێی لیژنەیەکەوە یاخود لە ڕێی کۆنگرەیەکەوە کە لە ڕۆژانە نازانێت لە ناو خوێندنگاکانا چی ڕوو ئەیات نازانێت لە چ کێشەیەک ئەکەوێتەوە فەرموو ئێمە وەکو وەکو جوانەکەی ئەحمەدی خانی کە لە پشت تەربیەوەیە مامۆستا ئیبراهیم لەوانەیە چاک شارەزا بێت کە ئێمە کە ئێمە لەو لەو بینایە یانی نازانین مامۆستا مامۆستامان هەیە کە باسی باسی نەوەکان و باسی باسی هەشتاکان ئەکات کە ڕای کردووە بۆ بەغا لە لە دەرسا یانی ئایا ئەمە لێپرسینەوەیەک نەبێت ئێمە مودیرمان هەیە مودیرەکەمان یانی لە ئەوەڵی ساڵەوە تا ئاخیری ساڵ دوو جار ئەیبینی کە یەت لە ئیمتیحانەکانا پێت ئەڵێت وەرەقەکەو جوان دانێ یا ئەوە ئایا ئیشی ئەمە وەکو مودیر ئەوەیە ئایا تەربیە بەس ئەوەی لەسەرە کە تاقیکردنەوە بە مودیر بکات و وەکو مودیرێک لە خوێندنگاکانا داینێت ئایا یانی ئەمە یان یان ئێستا من موالیدم نەوش سوپاس بۆ پەیوەندەکەت کاک شەماڵ غەفورمان لەگەڵە لە سلێمانی کاک شەماڵ ئەم کاتەت باش و فەرموو. سەرچاو قوربان گیان. ئەم کاتە باش قوربان گیان. هەموو کاتت باش. قوربان گیان ئەو گوێم لە بەرنامەکەتان بوو لە هەوەڵەوە تا ئاخیر بەڵێ. کۆمەڵێ پرسیاری چاک و باش کرا ئەو کاکەی جگە لەوی کاک برایم ئەو بەڕێزەی تر بەڵێ. وتی مەکتەبەکان پۆلەکان 60 تەلەبە و ئەمانەی تیایە من خۆم سەرپەرشتیارم ئەگەڕێم بە خوێندن خوێندنگاکانا بەو بەڕێزە ئەڵێم هەموو خوێندنگایەک وا نییە ساڵانە چوار و پێنج و شەش مەکتەب تەواوە بێ ئێستا شتی کەش هەیە لە بودجە کە تەواوە بێ لە مانگی دوانزەیە ساڵ بە ساڵ تەلەبەکان چاگەکرێ بەڵام تەلەبە زۆرە و ئێمەش نابێ هیچ تەلەبێ بەبێ خوێندن بیەڵین لە سلێمانیا و ئەو بەڕێوبەرانەش کە ئەو کاکەیە وتی ئیمتیحانەدەن ئەوە بۆ ئەوەیە بۆی بزانن ئاستی ئاستیان باشە بۆ بکرێ بە بەڕێوبەر ناکرێ لە خۆمانە کەسێ داوا کا بیکەمە بەڕێوبەر حەتمەن ئەبێ تاقیکردنەوە هەبێ تا بکرێ بە بەڕێوبەر و ئەو پرسیارانەی کە بەڕێزتان کرد. بەڵێ زۆر سوپاس بەڕێز هاوژین حەمەڕەشیمان لەگەڵە لە ژاراوە هاوژین خان ئەم کاتت باش و فەرموو. ئەم کاتت باش کاک ئومێد گیان. زۆر سوپاس دەکەم. زۆر سوپاس بۆ بەڕێزت. دیارە من زۆر خۆشحاڵم ئەو بەرنامەیەت هین کردووە من وەکو مامۆستایە قسە دەکەم ڕووی پرسیارم زیاتر لە مامۆستا ئیبراهیمە و پشتگیری مامۆستا هەردیش دەکەم باسی ئیمتیحانی بەڕێوەبەرەکانتان کرد ئایا مامۆستا ئیبراهیم تا چەند گرنتی دەدات کە ئەو ئیمتیحانە زامنی بەڕێوەبەرێکی سەرکەوتوو دەکات ئایا تا چەند گرەنتی دەدەی کە تۆ بەڕێوەبەرێک هەڵنابژێری کە حزبی بێ؟ ئەمە یەک. دوو، باسی جێبەجێکردنی سیستم دەکەی. کاکە گیان من یەک لەوانەم کە زۆر پشتگیری لە سیستم دەکەم و دەڵێم هەر سیستمێک بێ ئەگەر زۆریش خراپ بێ حەتتا ئەگەر زەمینە لەبار بێ دەتوانی جێبەجێی کەی. بەڵام من 42 تەڵەبەم هەیە لە پۆلێکدا لە بینایەکی شکاو و خراپ و ناشێدا چۆن جێبەجێی بکەم وەکو مامۆستایەک؟ ئەوە خاڵێک. خاڵێکی تر ڕێگرییەکی زۆر دەکرێت لەو مامۆستایانەی کە چالاکن هیچ یەعنی لە جیاتی ئەوەی پشتگیریان بکرێ. بەڵێ زۆر سوپاس بۆ بۆ پەیوەندەکەت. مامۆستا حەزەکەم فەرموو حەزەکەم لەسەر تۆ قسەیەک لەسەر قسەکانی کاک ماکوان. حەزەکەم لە خوێندنگای سەرکارێزی ئێوارانەوە پێ بڵێم. بە کورتی مامۆستا. بە کورتی. تەمان خۆت دەزانی ئێمە باسی ئەوەم کرد وتم لایەنێکی پەروەردە پەیوەندی بە بە خێزانەوە هەیە. زۆر تەلەبەمان هەیە کەوا دوو ساڵ لەسەرێک ئەمێنێتەوە و تەمەنەکەشی ناگونجێتر لە خوێندنگای ڕۆژ دەوام بکا. ئێمە دوو حاڵەتمان هەیە، یان ئەوەتا ئەینێرین بۆ خوێندنگەی ئێواران، یان ئەوەتا تاقیکردنەوەی دەرەکی بۆ ئەکەین. ئینجا زۆربەیان حەزیان لە خوێندنگەی ئێوارانە. ئێمەش خوێندنگەی ئێوارانەکان هیچمان مەحدودە، وەکو وتمان ئێمە بیدایەتیش ئەیڵێم، ئێمە ئیستاش پێویستمان بە بینا هەیە. من ئەڵێم ئیحسایەکم کرد لە ساڵی 2011 کەوا بۆ یەکەم جار ئەو خوێندنگایانەی ئەو قوتابیانەی کە پۆلی یەکەمی بنەڕەتی وەرەگیرێن بەس تەنها پەروەردەی مەڵبەندی سلێمانی 17 هەزار قوتابی بۆ یەکەم جار وەرگیراوە. 17 هەزار پێویستی بە چەند بینا هەیە؟ ئێمە هەموو ساڵێک پێویستمان بە 40 تا 50 بینا هەیە بۆی لای کەمی 40 بینا بۆی بتوانین ئەو سیستەمە جێبەجێ بکەین کە ئەمانەوێ وە ناکری ئێمە وەڵا دانیشین بە دیارەوە کەی ئەم هەموو بینایە دروست کەین ئینجا ئەم سێ ئێمە لەسەر سیستەمەکە ئەڕۆین و هەوڵ دەدەین ساڵ بە ساڵ زیاتر فراوانی کەین ئەوە بۆ مەوزوعی ئەو خوێندنگای سەرکارێز و ئێمە بەتەمان خوێندنگای تازەش بکەینەوە بۆ ئەو خوێندنگانە ئێوارانە بۆی ئەو ئیستیعابە هەیە کە نەمێنێ و تەلەبەمان زۆر بۆیە لە جنوبە بۆمانێ لە لە هەموو شوێنەکان هەمووی بۆ زۆر سپاس پەروەردەی کاک هەردی کاک شەماڵ غەفور ئەڵێ من سەرپەرشتیاری پەروەردەیم ئەو بۆچوونە ڕاست نییە کە بەردەوام وێنە ئەکرێ پۆل قەڵباڵخا و جمەیدێ و مامۆستا فریا ناکەوێ و ڕەنگە لە هەندێک قوتابخانە وابێ بەڵام بۆچوونێکە ڕەنگە لە زۆر زۆرێک لە قوتابخانەکانی ترا بەو شێوەیە نەبێ. ئێمەش ڕەنگە لە هەموو قوتابخانەیەک ئەوە نییە، بەڵام ئەگەر ئەو ئەیەوێت من زیاتر لە 50 پۆلی پیشاندەم لە شاری سلێمانییە. تۆ بە داتا و زانیاری چیت لە بەردەستایە پێمان بڵێ بچێ ئەم بۆ قەرەباڵخییە خوێندنگای بەو ماد شێوەیە. بچێ بۆ خوێندنگای ماد لە قڕگە بزانێ 50 بۆ 60 خوێندکار زیاتری تیا نییە لە پۆلەکە کە بنەڕەتییە. بێ بۆ خوێندنگای تیشک ئامادەیی تیشک بزانە چەند خوێندکاری تیایە. بچێ بۆ ئەوانەی قڕگە. تەوزیعی مامۆستا کێشە لە چیایە من ئەخر ئەوە پێویستی بە بینا هەیە ئەخر مامۆستا خ- ئەی بەس سوچی کێیە بەس سوچی پێویستی کێیە بە بینا هەیە ئێمە ئەگەر تۆ بودجەی ئەگەر ئەتۆممان بینا هەیە و بودجەی نەبێ ئەتۆم بودجەی ئەتۆممان هەیە ئەی ئەی بی کێ بیکا من تۆش گلەییەکەی من چی ئەی کێ بیکا مامۆستا من پێم خەتای وتی کێیە ئەڵێم مامۆستا من وەزارەتی پەروەردە ئیزافەتەن بۆ ئەو بودجەیەی کە هەیەتی ئەمساڵ 170 هەزار میلیارد دیناری کەی مامۆستا داناوە هەر لەبەر خاتری ئەمە. من بیر لە جیهەتە عیلمیەکەی بکەم و یەک شت ئەگەر بە وردی ڕێگەم بێ کاک ئومێد یەک شت پێ بڵێم کە پەیوەندی بە خوێن بە نمرەی خوێندکارەوە هەیە کە لە مستەقبەلا پێ ئەچێتە زانکۆ مامۆستا شەست دەرەجەمان هەیە لە ڕۆژانەیە بەپێی ئەم سیستەمە تازە شەست دەرەجە بێت لە ڕۆژانە وەریگرت لە زارەکی لە خوێندکاری وەرگریتەوە یا بە کیوسات بۆ شێو لە خوێندکاری وەرەگریتەوە 50 خوێندکار 45 خوێندکار لە پۆلێکا بێت تۆ 60 نمرەی ڕۆژانی چۆن بۆ دائەنیت لە 40 دقەیە لە 35 دقەیە چۆن تەوزیعێکی بەسەر ئەم 60 دەرەجەیە لە کاتێک ئەم 60 دەرەجەیە بۆ معلوماتەوە هەموو خەڵکی دەزانێت ئەوەی کە سیستەمەکە جێبەجێەکە لە مامۆستا ئەزان ئەم 60 دەرەجەیە چێتە سەر حسابی پۆلی شەشی ئامادەیی وە سبەینێ بۆی هەیە ئەم خوێندکارە بە بۆنەی ئەم دەرەجەیەوە لە زانکۆ وەرنەگیرێت. ئەی باشە ئەم خوێندکارە گوناهی چییە کە بینا نییە؟ ئەم خوێندکارە گوناهی چییە کە بودجەی ئەتۆم لە دنیا لە دەم دراوسێیان بودجەی شتی ئەمان نییە؟ ئەگەر ئێمە یانی ئەم پارە سەرف کرێت یانی من ئەزانین چییە لە ئەسڵا خەتای پەروەردە نییە خەتای ئەو نەژ نییە ئەزانین خەتای خەتای ئەو ڕواینەیە کە لە پشتی حکوومەتەوە هەیە بەگشتی بودجەی بودجەی پاراستن و زانیاری زۆر زۆر زیاتر لە بودجەی وەزارەتی پەروەردە. بەڵێ زۆر سوپاس لێرەوەیە کاک کاکە دوو ڕوئیای پەیوەندیمان ڕوئیای لەگەڵا پەروەردە خراپە. دوو پەیوەندیمان لەگەڵایە دوای دوایین دوو پەیوەندی وەرەگرین هەروەها کۆمەڵێک هاوڕێش لە ڕێگەی فەیسبووکەوە پرسیاریان ناردووە بە پێی توانا پرسیارەکانی ئەوانیش خوێنینەوە کاک ئەحمەد ئەمینمان لەگەڵە لە کەرکوک کاک ئەحمەد دەم کاتت باش و فەرموو پەیوەندی بکە. کاکە ئومێد ئەم کاتت باش. هەموو کاتێکت باش. حەیاتەکەم کاک ئومێد. کاک ئومێد من ئەمەوێ یەک شتێک بڵێم. فەرموو. دانانی سیستەم لە هەموو شوێنێک سیستەم هەر یانی کەسی عاقڵ داینا و سەرکەوتووە بەڵام ئەو ئەو کادیرانەی کە جێبەجێی ئەکەن شەرتە من ئەمەوێ ئەم قسەیە بکەم یانی مامۆستاکان و ئەوانە سەرکەوتوو نین بەڕاستی مامۆستایەک یانی هەتا نیوەڕۆ دەوامەکە و دوای دێت سەقفخانەوێ بەستێ و سبوغەکە ئەوە ئەو سیستەمەی پێ جێبەجێ ئەکرێ جا من یەک یانی پرسیارێکم هەیە بۆچی لە دوای ئەم سیستەمەوە ئاستی خوێندن نزم بووە کاک برایم ئاستی خوێندن نزم بووە کاک هەردی لە حەفتاکان خەڵک زیرەکتر بوو لە ئیستا لە حەفتاکان یانی هەشتاکان باشتر بوو لە ئیستا ئەم سیستەمە سیستەمەکە عەیبی نیە بەڵام کادیر و شتەکان بەڕاستی جێبەجێی ناکەن زۆر سوپاس. زۆر سوپاس بۆ بەڕێزت کاک ئەحمەد. کاک محەمەد عەلیمان لەگەڵە لە سلێمانی. کاک محەمەد ئەم کاتەت باش و فەرموو. کاتتان باش. من دەمەوێ ڕەخنەیەک و پێشنیارێک بە جدی بدەمە کاک برایم بەشکم لە ڕێگەی ئەوەوە تەربیە پێداچوونەوەی بکە بۆ بڕیارەی مشریفەکان کە یاویانە بۆ نمونە وانەی زانست مامۆسایەکی پسپۆڕی فیزیا ئەڵێ ئەبێ هەر سێ مادەکە بڵیتەوە فیزیا کیمیا ئەحیا مع العلم ئەگەر ئێمە بێین سەیری پسپۆڕیەکان بکەین کە لە زانکۆ دەخوێنێت بە هیچ شێوەیەک پسپۆڕیەکی فیزیا ناتوانێت زیندەوەرزانی بڵێتەوە چونکە وردەکاریەکانی ئەو مادەی نەخوێندوە لە زانکۆدا بە هەمان شێوە بۆ مادەکانی تریش کیمیایەکیش ناتوانێت فیزیا بڵێتەوە و ئەحیایەکیش ناتوانێت فیزیا بڵێتەوە بەڵام ئێستا بە بڕیارێک ئەڵێن ئەبێ مامۆستایەک لە دواناوەندیەکا ین عەفوەن لە بنەڕەتیەکدا ئەبێ هەر سێ مادەکە بڵێتەوە ئەگەر وایە یان ئەبێ بێن ئیختیساس نەیەڵن لە زانکۆدا یان بچنەوە بەم مادەیە چونکە بەجدی من خۆم مامۆستای زانستم ئێستا ناتوانم مادەی فیزیا بڵێمەوە جەریمەیە من ئێستا دەرس ئەڵێمەوە بەو تەلەبانە چونکە لە ئاست و مستەوای ئەوان شتێکی زیاترم پێ نییە تکاکارم بەڕێوبەرایەتی پەروەردە بەم پلانەدا بچێتەوە چونکە بەجدی ئەمە هەڵەیەکی کوشندەی زانستیە ئەدرێت لە قوتابی و لە مامۆستا کە من بە زۆر وە بەڵێ زۆر سپاس بۆ بۆ پەیوەندەکەت کاک ئەحمد ئەمین لە کەرکک ئەڵێ بەهۆی ئەم سیستەمەوە ئاستی خوێندن دابەزیوە هاوڕێکی تریشمان لە فەیسبوک بە ناوی خدر علی ئەڵێ تاوەکو ئێستا لە لە بەشێکی زۆر لە گوندەکانی ناوچەی هەولێر لە پۆلەکانی حەوت و هەشت و نۆ هەڵگری بڕوانامەی دبلۆم وانەکانی بیرکاری و زانست و ئینگلیزی و تەواوی وانەکان ئەڵێنەوە. ئەڵێ کێ لە هۆی ئەمە بەرپرسە؟ هەروەها باس لەوەکا لە قەلاڵدزێ 148 148 خوێندکار و لە ئامادەی ئاسۆ 100 خوێندکار و لە ئامادەی کوێستان 56 خوێندکار بەهۆی ئەم سیستەمەوە کەوتون. ئەمە ئەمە چیمان پێ ئەڵێ؟ ئەمەڵێ ئەم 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 هاوڕێمان پێی وایە بەشێکی زۆری ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە هەڵگرانی بڕوانامەی دیبلۆم وانە بە پۆلەکانی حەوت و هەشت و نۆ ئەڵێنەوە. من پێشەکیش باسی ئەوەم کرد ئەم ئەم سیستەمە بەڕاستی ئەوەنە ئاسانکاری بۆ خوێندکار تیا کراوە زۆر زۆر زیاد لە حەد بەس خوێندکاریش وەکو پێویست بەڕاستی یانی من ئەڵێم خوێندکاریش وەکو پێویست هەوڵ نادا یعنی وەکو پێویست ناخوێنێ تێگەی سەیرکە ئەنی پۆلی حوتی بنەڕەتی بۆ خوێندکارێک یان پۆلی هەشتی بنەڕەتی خوێندکارێک دوو ساڵ لەسەر یەک لە پۆلێکا بۆ سێم ساڵ بێوێ داوام کاتەوە یعنی ئەوە نابێ خوێندکار خۆشی هەوڵ بە ڕاستە مامۆسا خۆی هیلاکە کا مامۆسا ئینایە بەڵام خوێندکاریش کەم و کوڕی ئەی بۆ ئەگەر مۆبایلێکی بیتە دەست یان ئینتەرنێتی بێت دەست بچێتە سەر فەیسبوک هەموو دینا بۆ خۆی ئەچێتە سەر ئینتەرنێت هەموو شتێکی بێگە ئەی بۆ لەگەڵ شەوی دوو سەعات سەعی ناکە بۆی لەوانەکانە سەرکەوتن بەدەست بێنێ ئایا ئەمەش هەمووی لە کەموکوڕیە ناگەڕێتەوە بۆ خوێندکار ناگەڕێتەوە بەڵێ بۆ بەڵێ بەڵێ زۆر سوپاس کاک هەردی کاک محەممەد عەلی دەڵێ ئەمە یەکێکە لە کێشە گەورەکان کە مامۆستای زانست بە ناوی زانستەوە پسپۆڕی فیزیا بەڵام بێ کیمیا و ئەحیاش بڵێتەوە تۆ لەم لایەنەوە ڕای بەڵێ هەر ئەو کێشەی زانست نییە کێشەی کۆمەڵاتیش هەیە زانستی جوگرافیا زۆر جارە زانستی مێژوو بەڵێ یعنی هەردووکیان هەر دوو بواری جیاوازن ئەڵسڵن هەندێک جار زانستی جوگرافیا بە زانستی یعنی طبیعی دانرێت پرسێکی مامۆستایەک دەرچووە ئەم مامۆستایەکە ینی پێڵن مامۆستا و شادی بکە لۆسیێناوە سێ دەرسی پێ درێت بەروەردەی نیشتیمانی لەگەڵ جوگرافیا لەگەڵ مێژوو ئەبێت لە دوو فەسڵا بیڵێتەوە لە کاتێکا شارەزای جوگرافیان یا بێ دەرسەکە لە نوێ بفرۆشێتەوە بە کەسێکی تر یا بێ ینی بە ناچاری بیڵێتەوە لە کاتێکا زانیاری نییە ئەمە چیمان پێڵێ یعنی ئەمەمان پێڵە کە ئەم ئەم زمینە سازیە کە ڕۆژانە ئەکرێت دوای پێ ساڵ زمین سازیەکی وردەکارانە نەبووە یعنی کە ئەڵێم وردەکارانە نەبووە ئەوەیە کە تۆ ئێستا نەتیجەی ئەم نەتیجەی ئەم سیستەمە ئەبینی کاکە لە کتێبە دی- بۆ سپار ببورە، ڕەقم ببورە. بە یەک ڕقم بڵێم خۆ مامۆستا بە یەک ڕقم بڵێم لەم مەسەلەیە کتێبی وا هەیە من تەبعکردنی کتێبەکان هیچ مەرجێکی ئەو بنەڕەتی تیا نییە تەبع کتێبە کتێبی وا هەیە لێرە تەبعیکە کتێبی لێرە تەبعیکە بە یعنی لە لوبنان تەبعیکە و بیگەڕێنەرەوە دو دۆلار و نیوی تێ ئەچێت کتێب هەیە لە بەرجای ئێستا ناوی کتێبەکە پێویست ناکات بێڵم بۆی نەبێتە ڕیکلام دو دۆلار و نیوی تێ چووە کتێبێکی بەرگ ئەستووری زۆر جوانی 500 بۆ 600 لاپەڕە ئەبێت کتێبەکانی ئێمە دوانزە دۆلارن تێ چووە بەڵێ، قسەی بەڵێ، پەرلەمانتار بەڵێ، بەڵێ، زۆر سوپاس. بەندێک ئەی زۆر سوپاس، زۆر سوپاس، زۆر سوپاس. کات کات تەواو بوو. ئاخی قسە زۆر بە کورتی، زۆر بە کورتی. بەس من یعنی مامۆستایەک کە بەکالۆرسی لە فیزیا هێناوە کە زۆر ڕەبتی هەیە لەگەڵ شیمیا ئەتوانێت شیمیاشی لەگەڵا بڵێتەوە بۆچی بۆ بۆ نەتوانێ بۆ خۆی بە ڕەبتی نییە مامۆستا، ڕەبتی نییە مامۆستا. تایەتی مامۆستا مامۆستا، ڕەبتی نییە تایەتی لە دوو مامۆستا مادەیەوە. گیان من ناڵێم ئەگەڕێمەوە یەک جار مادەی من خوێندووە. من یەک جار مادەی ناڵێم خوێندووە، ژیانیان. ئەگەڕێمەوە من ئەڵێم لەو لە ئەوجهی قووەتی حکوومەتی ڕژێمە تێگەی من خۆم لە سێ متەوەسە مامۆستای سەرەتایی دەستی پێوتم ئێستا ئێمە ناڵێن ئەوە زۆر ئێمە پێشکەوتوین و توانامان خۆ دەزانین لە هەموو شوێنێ بەڵێ زۆر سوپاس زۆر سوپاس زۆر سوپاس کاتی بەرنامەکەمان تەواو بوو بەڵێ زۆر زۆر سوپاس ببورە خۆشەویستانم ئەوەی کە گوێتان لە گفتوگۆکردن بوو سەبارەت بە سیستمی نوێی پەروەردە لە هەرێمی کوردستان و گرفت و ئاستەنگەکانی بە میوانداری هەرێک لە بەڕێزان هەردی مەهدی مامۆستای زانکۆ و ئیبراهیم حەمە ئەمین بەڕێوبەری تەکنیکی پەروەردەی مەڵبەندی سلێمانی بە ئومێدی ئەوەی کە توانی بێتم سەرنجی بەڕێزتان ڕابکەشم و مایەی سوود بووبێ بۆ هەموو لایەک سوپاس بۆ ئێوەی بەڕێزتان کاتە بینەری پرۆگرامەکەمان بوون و سوپاس بۆ هاوڕێیانش کە پەیوەندیان بە پرۆگرامەکەمانەوە کرد و کاتێکی خۆش بۆ هەموو لایەک زۆر سوپاس زۆر سوپاس زۆر سوپاس مامۆستا.